دوای ڕاگررتنی بۆ ماوەی دەڕۆژ بڕیاردرا جوتیارانی کورد لە گوندەکانی سەرگەڕان و پەڵکانە دروێنە دەست پێ بکەن. لیژنەی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە سەرپەرشتی شاخەوان عەبدوڵڵا جێگری دووەمی سەرۆکی ئەنجومەنی نوێنەران و پارێزگاری بە وەکالەتی کەرکووک و فەرماندەی وەپڕاسوێنەکانی کەرکووک لەگەڵ جوتیارانی کوردی پەڵکانە و عەرەبی هاوردە کۆبوونەوە و بڕیاردرا جوتیارانی کورد دەست بە دروێنەی ئەمساڵ بکەن. جەگری سەرۆکی ئەنجومەنی نوێنەران ڕایگەیاند جوتیارانی کورد دروێنەی خۆیان دەکەن و حکومەت و پەرلەمانیش کار لە سەر چارەسەرکردنی کێشەی عەرەبی هاوردە لە سنوورەکە دەکات. مەبدەئیان ڕێککەوتین کە جوتیارەکان گەنمەکانی خۆیانە دوورنەوە، ئەمە حەقیەکە، ناکرێت بەو شێوە بەردەوام بێ و قەتعاتی ئەمنی ئیشی خۆیانەکەن لەو بارەوە. خاڵی دووەم ئەوەیە کە ماوەی سێ مانگ بۆ چوار مانگ بدەنە ئێمە بۆی لە پەرلەمان بتوانین کێشەکانیان هەل بکەین و ئەو قانونە تەشتیع بکەین، ئەوەی کە عەرەبە و زەرەرمەند بووە دەبێت تەعویز بکرێت. ئێمە هیچ خلافمان نییە، ئەوەی کە ساحیبی ئەرزە کورد بێ، ترکمان بێ، عەرەبی، ئەرزەکەی بۆ گەڕێتەوە و دەبێت پەلەش بکرێت تەشعکردنی ئەو قانونە. ئەمە ئیتیفاقی هەبوو پێکاتەکان بە ئامادەبوونی مەحافظی کەرکووکە لێرێ و ئەندامانی پەرلەمانی عێراق و قائدی عملیاتیش بۆ خۆی بەشێک بوو لە پرۆسەکە. عەرەبە هاوردەکان وەکو خۆیان دەڵێن لە سەر حکومەتە چارەسەری کێشەکانمان بکات و مافەکانمان بۆ بگێڕێتەوە. هاوکات نوێنەری جوتیارانی کوردی سەرگەڕان دەڵێت عەرەبە هاوردەکان مافیان لای حکومەتە و ئەویش پەیوەندی بە جوتیارانی کوردەوە نییە. دەوڵەت مەوجود عندنا. ئەم دەوڵەتەی ئەمانە چارەسەری کێشەکانمان ناکات. سەیری ئەو هەموو نووسراوە بکەن، هەمووی بڕیار و نووسراوی خۆیانە، جێبەجێ ناکەن. سەرجەم بەڵگەکان تەواون، بەڵام جێبەجێ ناکرێ. زۆر سپاس بۆ خۆڕاگری خەڵکی ناحیەی سەرگەڕان کە بە یەکگرتووی خۆیان و بە ئیرادەی بەرزی خۆیان توانیان هەموو ئەو پلانانەی کە لە دژیان دەجێڕدا بەوەی کە ڕێگری بکرێتن لە دروێنەوەی بەربوومەکانیان، ئەو ڕووکە پاشی ئەو خۆڕاگری کە 6-7 ڕۆژە لەو شوێنە گربوونەوەمان دەکرد بەرهەمی هێنا، ئەویش بەوەی کە بڕیاردرا ئێمە بە دەست بە دروێنە بکەین و کەس ناتوانێت ڕێگریمان لێ بکات لێرە بەدواوە. کێشەی خاوەنداریەتی زەویە کشتوکاڵیەکان هەمیشە کێشە و ململانەی نێوان جوتیارانی کورد و عەرەبی هاوردەیە لە ناوچەکە. هەر بۆیە چارەسەرنەکردنی بۆ یەکجاری وای کردووە هەموو ساڵێک ئەو کێشانە بەرۆکی جوتیارانی کورد لە ناوچەکە دەگرێت. چیانوری کەناڵی پەیام، گوندی پەڵکانە، سەرگەڕان.